دوای نزیکەی دو مانگ لە دوا کۆبوونەوە، 2000 پەرلەمانی کورسان کۆبوونەوەیەکی ئاسایی بەست. لە کۆبوونەوەکەدا دەنگ لەسەر هەریەک لە پێشنیازە بڕیاری، پێشنیازە یاسا و پێشنیازە بڕیاری ئەندامانی پەرلەمان و درێژکردنەوەی خولی بەهارە بۆ ماوەی مانگێک درا تا بتواندرێ وەڵامی پێشنیازەکانی ئەندام پەرلەمانان بداتەوە. ئەندامێکی فراکسیۆنی کۆمەڵ لە پەرلەمانی کوردستان دەڵێت بەداخەوە بەشێک لە ئەندامانی پەرلەمان ئەوانەی سەر بە حزبەکانی دەسەڵاتن دەیانەوێت لە ڕێگای سەرقالکردنی پەرلەمان بە باسخواسی لابەلاو پەراوێزیەوە پەردەپۆشی گەندەڵی و شکستەکانی حکوومەت بکەن و پەرلەمان بێڕۆڵ بکەن. بەداخەوە لەلایەن هەندێک لە پەرلەمانتەران کە قسەی سۆشال میدیا دێنێ ناو پەرلەمان کە بەداخەوە یعنی پەرلەمان زۆر قسە کراوەتەوە. ئەگەر پەرلەمانتارێک یان لایەنگریکی حیزبێک شتێک بنووسێ لە فەیسبوک و ئەکاونتی خۆی لێرانە دەکرێتە پرۆژە یاسا و پرۆژە بڕیار و دانیشتن ئەوە شێک غەڵەتە بەڕاستی بۆی کە باسکرا لە هەڵۆشانەوەی قوارەی هەرێم بۆی کەوە ئەوە شتێک سەر فەیسبوک بۆ قسە نە بڕیاری حیزب بووە هیچ حیزبێکم بووە بۆیە هەندێک پەرلەمانتار نامەسوولانە بە خیانەت و بە تاوانکاری و بە زوڵم ناوزەدیان کردین و بۆ جوابدانەوەیکی زۆر و ئێمەش گوتمان ئەوەی کەوا خەتەریا دروست دەکات لەسەر لە ناوچوونی هەرێم و هەڵۆشانەوەی قواری هەرێم ئەم گەندەڵیەیە ئەم زوڵمەیە ئەم ناعەدالەتیەیە ئەم نەخوێندنەوەی بەرامبەرەکەیە حیزبی دەسەڵات وا بزانێ هەر خۆی خاوانەوە هەر خۆی خوێنی ڕشوە هەر خۆی پێشمەرگایەتی کردووە بەڕاستی ئەوە نەک قابیلی قبول نیە. ئەوە هەر زوڵمی زۆر گەورەیە. ئێمە پێمان وایە هەمومان مشاریکین بەشداریشین و ئەو کاری کەوا ئێمە لەسەرمان داوەک بەڕاستی ئێمە دەمانەوێت دانیشتن بکەیت لەسەر کەمکردنەوەی کرەی دوکان کرەی خان و ئەوانەی کە ئیشیان نییە و هەروە ئەو یاسایی کە 2021 بڕینی مووسەی فەرمانبەران بەڕاستی نایاسایی دەبێت لە پەرلەمانەوە یاسا و پرۆژە یاسا دەربچێت بۆ حکوومەت ئەنجا حکوومەت موافق بکە و دەرەج نەک لە حکوومەتەوە بۆ پەرلەمان بێ ئێمە لەسەر ڕازی. لە بەرامبەردا ئەندامێکی دیکەی پەرلەمان پێی وایە پەرلەمانی کوردستان دەبوو لە بری ئەو تەوەرانەی گفتوگۆی لەسەرکردن بۆ ئەم قۆناغە بایەخێکی ئەوتۆیان نییە لەسەر کەمکردنەوەی مووچە و قەرزەکانی سەر حکوومەت و قەیرانە یەک بە دوایەکەکان کۆبوونەوەی بکردایە. درێژکردنەوەکە بۆ ئەم بابەتە تایبەتانەیە کە جەنابیشە دەم پرسیارەکەت کرد هەم بۆ ئەم بارودۆخی کە ئێستا لە هەرێمی کوردستان هەیە بە بودجە بە مووچە بە گفتوگۆکردن لەگەر بەغدا بە داهاتی نەوت بە داهاتی گومرک بە خەرجیەکان بەش دەکا بەش ناکا مووچەی خەڵک بۆی لێهات هەموو ئەم بابەتانە قسەنا ماوەیەکە لەبەر ئەم بارودۆخە تەندروستی کە لە هەرێمی کوردستان هەیە نەتوانراوە کۆبوونەوە بکرێ. نوێنەرانی خەڵک کە پەرلەمانی کوردستانی پێدەگوترێ پێویستە قسەی لەسەر بکەن و بگەنە نەتیجە و ئەنجامێک حکوومەت جێبەجێ بکە حکوومەت خۆی بڕیارەدا مووچە دەبڕێت کەمی دەکاتەوە زیادی دەکا بودجە هەیە نییە گفتوگۆ دەگا لەگە عێراق ئەنجامەکەی دیار نییە هەموو ئەوانە پێویستە لە هۆڵی پەرلەمان کە هۆڵی نوێنەرایەتی خەڵکی کوردستانە هەم لایەنە پەیوەندیارەکان هەم حکوومەت بێن قسەی خۆیان بکەن. پەرلەمانتاران پرسیارەکانی لایەن گەڵاڵە بووە کە خەڵک لێی کردوون لێرە بیکەن و وەڵامەکەی بۆ خەڵکی کوردستان وەرگرنەوە. دوای کودەتاکەی هەفتی ئایار پەرلەمانی کوردستان هیچ کۆبوونەوەیەکی نەکردووە. چاوەڕوانیش دەکرا پەرلەمان لەسەر پرسی پێنەدان و بڕینی مووچە و تەشەنەسەندنی ڤایرۆسی کۆڕۆنا و لەشکرکێشی وڵاتانی بێگانە و قەیرانە دروستکراوەکان کۆبوبایەتەوە، بەڵام سەرۆکایەتی پەرلەمان هیچ یەک لەم تەوەرانەی نەخستە کارنامەی کۆبنەوەکە. حوسێن محەممەد کەناڵی ئاسمانی پەیام هەولێر.